سڵاوتان لێبێ دیارێ مەسەر لە دۆڵە میرانین ماشەڵڵا بەفرێکی زۆر باشواریوە وەژمارێکی بەرچاو لە هاوڵاتیان ڕویان کردووەتە ئێرە بۆ بەسەربردنی کاتەکانیان بە تایبەتی گەشتیاران و هاوڵاتیانی دیکەش هاتون بۆ بەسەربردنی کاتە خۆشەکانیان لە ناو بەفردا بەڵام ئەوەی کە گرنگە بێ هاوڵاتیان ئاگیان لە سەلامەتی خۆیان بێ لە کاتی چوونیان بۆ سەر شاخی گۆژە و ئەزمەر چونکە بەشێکی شەقامەکە بەستوویەتی و هاوشێوی ئۆتۆمبیلانە ناتوان سەرکەوت ئەوێ بە وریاییەوە بڕن و کەمێک لەمەوبەر تیمەکانی هاتوشەی سلێمانی باسییان لەوا کرد کە پێویستە لەمە زیاتر شۆفێران سەر نەکەون بۆ سەر شاخی ئەزمەر و گۆیژە چونکە ڕووبەڕووی گرفت و ئاسەنگی هاتوچۆ دەبنەوە بۆ ئەوەی هەیە ئەم شەپۆلی بەفربارینە کە باری لە شەوی ڕابردووەوە ڕووکردوەتە ناوچەکانی هەرێمی کوردستان و لە سلێمانی لە سنتەری شاریش بەفرباری لەمڕۆ کۆتایی دێت کە شوهەوا لە سبەینەوە ئاسایی دەبێتەوە ئاسمان ساماڵ دەبێت بەڵام پلەکانی گەرما هەر بە نزمی دەمێنەوە و لەگەڵیشیدا باەکی بڵێ مام ناوەندی دەبێت کە زیاتر پلەکانی گەرمان نزم دەکاتەوە لە هەندێک ناوچە پلەکانی گەرمان دەگاتە سفری سەدی و ئەوە ژوا دەکات کەشێکی ساتر بەسەر ناوچەکانی سلێمانی دەوروبەری دابگرێت و لەگەڵەوەدا لە ڕۆژی شەمەوە کەشوهەوا ئاسایی دەبێتەوە سەرماکە کۆتایی پێدر ئەمانە پێشبینیەکانی کەژناسی لەسەر ڕەوشی کەشوهەوا بۆ ڕۆژانی داهاتوو